هەی لە نێو سابڵاغدایە، وەی لە نێو سابڵاغدایە، بورێجێک دیارە و بورێجێک دیارە. هەی بە قەد ئەوە بورێجایە، وەی بە قەد ئەو بورێجایە، خەمێ لە دڵێم بایارە و هەناسەم سوایارە. هیوادارم کە بە شێوەیەک نەمکوتبێ کە ئاستی هونەری حەسەن زیرەک دابەزبێ. تا چەندێک گرنگی بۆ ئەوە ئەیەی مۆرکی کوردەواری بە هونەرەکەتەوە دیار بێ؟ زۆر زۆر لەلای من گرینگە، پێم خۆشە هەموو کارەکانم پێش هەموو شتێک بۆنی کوردەواریان لێ بێ جا دوای شتەکانی تر. واتە ناچی بەلای هونەری بێگانەیە؟ زۆر لەگەڵی تێکەڵاو نیم نەخێر. خاتوو تریفە لەگەڵ ئامێری موزیکیا بەینت چۆنە؟ لە ئامێری موزیک ئەزانی؟ بەڵێ ماوەیەکی کورتە دەتوانین بڵێین ژەنیاری عودم. عود بەڵێ. تا چەندێ هاوکارێ بووە لە کارە هونەریەکانتا؟ وەڵا کاریگەری زۆرە لەسەر شێوەی ئاواز کوتن و خوێندن و ئەوە. کۆتا پرسیارم ئەوەیە تا چەنێک پاڵپشتی خانمانی هونەرمەند ئەکەی کە بەرهەمی جوان و ناوازە و بە توانایەکی دەنگی باش پێشکەش بکەن؟ زۆر زۆر ئەو شتە لە لای من جوان و گەورەیە هەر پێم خۆشە هەر ئافرەتێک هەر بۆ نموونە نارە نارێکیشی بێ هەر بیڵێ. شەو و ڕۆژ لە خەیاڵ و لە بەر چاوی بەسەر کوڵمات پەخشە پەرچەمی خاوی. کارە فۆلکلۆرەکان بۆیە دەکەین کە ئەو شتە کۆن و قەدیمیانە لە لامان هەر بمێنێ و لە یاد نەچێ. بەس بە هیوای کاری نوێشین بەڵێ.